هەردووکیان لە هەردووکیان هەر زۆر زۆر باش، دەستان خۆش. بەڕێزان، ئەم دوانە هەردووکیان ڕاستەکەن، هەم بۆ ئەم ژمارە شەشە، هەم بۆ ئەم ژمارە نۆیە. لەوانەیە ئێمە کاتە بەڕێزان، ئەم وێنە چی بێ ماڵێ؟ ئەم وێنە پێمانەڵێ دنیا بینینی ئێمەش بۆ شێوەیە، ژیانی ئێمەش بۆ شێوەیە، کاتەکان و ڕێخستنی ژیانی ئێمەش بەم شێوەیە. هەر یەکێکمان لە ڕوانگەی خودی خۆمانەوە، لە تێگەشتنی خودی خۆمانەوە، چۆن دنیا ببینین ئەو شتە بەڕاست ئەزانین، چۆن دنیا ببینین ئەو شتە بەڕاست ئەزانین. کەواتە هەر یەکێک لە ئێمە لەسەر چ ئەساسێک بڕیار لەسەر ژیان و لەسەر دنیای خۆیان؟ لە ئەساسی تێگەشتنی خۆی، لە ئەساسی ڕوانینەکانی خۆیەوە، لە ئەساسی بینینەکانی خۆیەوە. ئەی چی ئەبێ ئەگەر ئێمە ڕوانینەکانی خۆمان بگۆڕین بۆ باشتر؟ چی ئەبێ ئەگەر ئێمە بینینەکانی خۆمان بگۆڕین بۆ باشتر؟ چی ئەبێ گەر ئێمە تێگەشتنەکانمان بگۆڕین بۆ باشتر؟ چی ئەبێت؟ بە دڵنیاییەوە ژیانێکی باشترمان، بە دڵنیاییەوە ڕوانینەکانمان. وتەیەکی جوان هەڵێت: ڕوانین بگۆڕە، ژیانت دەگۆڕ. ئەم وتە لە چی هاتۆ بەڕێزن؟ ئەم وتە لەوە هاتو تۆ چۆن لە دنیا تێبگەیت، دنیا بەو شێوەیە بوت. ئێمەش ئیشەڵا ئەم شەو بەهۆی تێگەشتن لەوەی کە کەسێکی جەوهەرگەر کێیە و چۆنە، دڵنیا بن، یعنی بانەوێ بە وەصف و ئەو شتانە، دڵنیا بن تۆوێکی زۆر گرنگ لە ژیانتانە ئەنێژن ئەم شەو، بە هیوای ئەوەی کە بە جوانی و باشی گوێم ئەم قسانێکیگەم. ئەوە نییە کە حەماس و گڕوتینتان پێ بدەم، تەنها بۆ ئەوەیە دڵنیا بن کە ئەم شەو تۆوێکی گرنگ لە ژیانتان ئەنێژن. ئەگەر بە زویش بەرهەمی نەبێت، دڵنیا بن پێ ئەچێت دوای ساڵێکی دیکە بەرهەمەکەی بخۆن، پێ ئەچێت دوای 6 مانگی دیکە. ئەگەر خزمەتی بکەن ئەم تۆ بۆ ئەوەی زوو پێ بگا، دڵنیا بن پێ ئەچێت دوای چەند مانگێکی دیکە بەرهەمەکەی بخۆن. بەڵام گرنگترین شت لێرە چییە؟ ئەوەیە کە ئێمە سەرەتا لە چیوە تێبگەین؟ لە تێگەشتنمانەوە دەست پێ بکەین. تێگەشتنی ئێمە ڕوانگە بە ژیانمانە بەخشی. ئەگەر تێگەشتنمان ڕێک و باش بێ و سەرکەوتوو بێ، ئەوە ژیانیشمان بە دڵنیاییەوە بەو شێوە بێ. بەڕێزان، ئێمە چۆن لە جەوهەرگەرێک تێبگەین؟ پێناسەیمان کرد و جیاوازیمان کرد، با بینە سەر ئەوەی کە بەڕاستی ئێمە لە جەوهەرگەرێک تێبگەین. بەڕێزان، جەوهەرگەر سێ ڕاستی سەرەکی هەیە، یعنی عەقڵیەتی مرۆڤی جەوهەرگەر لەم سێ ڕاستیە زیاتر بەدەر نییە. واتە سێ ڕاستی هەیە، سێ عەقڵیەتی هەیە، سێ بیرۆکە هەیە، لەسەر ئەم سێ ڕاستیە بڕیارەدا. خاڵی یەکەم: من هەڵدەبژێرم، من هەڵدەبژێرم. کەواتە ئەو مرۆڤی کە مرۆڤێکی جەوهەرگەر بێ، چۆن بیرەکاتەوە؟ بۆی کە هەڵبژاردنی کردارەکانی بەدەستی خۆیەتی، واتە هێزی ئازادی هەڵبژاردنی هەیە. کاتە مرۆڤی جەوهەرگەر ئەڵێ من هەڵدەبژێرم، هەرگیز وشەی دەبێت بەکار ناهێنن. مرۆڤە جەوهەرگەرەکان بە ناچاری هیچ کارێک ناکەن، بە ناچاری کارەکان ناکەن، بەڵکو کارەکان هەڵەبژێرن. هێزی ئازادی ئیرادەیان هەیە، خۆیان هەڵبژاردەی کارەکانی خۆیانن، خۆیان ڕێکخەری کاتەکانی خۆیانن، خۆیان دیاری ئەەکەن لەم کاتەیە چی ئەەکەن، خۆیان هەڵێبژێرن لەو کاتی دیکە چی ئەەکەن. کاتە مرۆڤی جەوهەرگەر عەقڵێتێکی هێڵێت چی؟ من هەڵدەبژێرم. خاڵی دوای ئەوە: تەنیا چەند شتێک بەڕاستی گرنگن، تەنها چەند شتێک کە بەڕاستی گرنگ. باسی ئەوم بۆ کردن، وتم مرۆڤ هەیە ئاڵتونی پێیە، هەیە ئەڵماسی پێیە. ئەگەر بە تۆ بڵێن پێویستە لە نێوان ئاڵتون و ئەڵماسە یەکێکیان هەڵبژێری، بە دڵنیایەوە هیچ مرۆڤێکی عاقڵ نییە ئەڵماسەکە هەڵنەبژێرێ. لەبەر چی؟ لەبەروی بەهایەکی زۆری هەیە. لەبەر ئەوە چی؟ لەبەر ئەوەی بەڕاستی بەهاکەی هێندە زۆرە شایانی هەڵبژاردنە. کەواتە ئێمەش ئەبێ بەم شێوەیە بیرکەینەوە: ئەبێت چەند شتێک بەڕاستی گرنگن لە ژیانمانە هەڵیان بژێرین، چەند شتێکە گەوهەر ئاسان لە ژیانمانە ئەمانە هەڵبژێرین، ئەمانە دیاری بکەین، ئیشیان لەسەرکەین، کاریان لەسەرکەین، بۆیان بژین. کەواتە مرۆڤی جەوهەرگەر دوو ڕاستیمان باس کردووە: هەڵ ئەبژێرێت چەند شتێک کە بەڕاستی گرنگن. کەواتە بەڕێزان، عەقڵیەتی ئەو مرۆڤەی کە جەوهەرگەرە بەم شێوەیە: هەڵ ئەبژێرێت چەند شتێک کە بەڕاستی گرنگن. دوای ئەوە دەتوانم هەر شتێکی بۆ بکەم، بەڵام هەموو شتێک نەواتاڵێ. کاتێک من. ئامانجێکی گرنگم لە ژیانم دیاری کرد، من شتێکم هەڵبژارد لە ژیانما، هەموو هەوڵی خۆمی بۆ ئەدەم، هەموو شتێکی بۆ ئەکەم، توانا زەینەکانی خۆمی تا سەرفەکەم، تەرکیزی پێ ئەدەم، سەرنجی پێ ئەدەم، کاری بۆ ئەکەم. لەبەر چی؟ لەبەرەوەی من شتێکی زۆر گرنگم لە ژیانم هەڵبژاردووە. ئەگەر شتێکیش هێندە گرنگ بێ لە ژیانت، بەڕاستی شایانی ئەوەیە کە هەموو شتێکی بۆ بکەیت. لە پێناسەکە باسمان کرد، مرۆڤی جەوهەرگەر بەرزترین خاڵی هەوڵدانی دیاریەکە، ئەیەوێت بزانێت بەرزترین خاڵی هەوڵدانی ئەم کەسە لە چ بوارێکە، لە چ شوێنێکە. ئەی جەوهەرگەر چی ئەکات؟ یەت هەڵی ئەبژێرێت چەند شتێک کە بەڕاستی گرنگن، بەڵام لە دوای ئەوەی کە شتەکانی هەڵبژار هەموو شتێکی بۆ ئەکات، هەموو شتێکی بۆ ئەکات. وەک وتم کاتی بۆ سەرفەکە، توانای بۆ سەرفەکە، ئەقڵێتی بۆ سەرفەکە، کتێبی لەسەرە خوێنێتەوە، بەدواداچوونی بۆ ئەکا، ئیشی لەسەرەکە. ئەقڵیەتی مرۆڤی جەوهەرگار بەم شێوەیە هەڵدەبژێرێت، چەند شتێک بەڕاستی گرنگن و دەتوانم هەر شتێکی بۆ بکەم، بەڵام هەموو شتێک نا. ئەو کەسانەی کە ناتوانن هەڵبژاردنیان لە دەستی خۆیان نابێت، بە دڵنیاییەوە ناتوانن کاتەکانیشیان باشی ڕێک بخەن، بە دڵنیاییەوە ناتوانن لە بوارانەی کە خۆیان ئەیانەوێت سەرکەوتوو بن. و ئەگەر هەڵیش بژێرێ بەڵام چەند شتانێک کە بەڕاستی گرنگ نەبن، ئەوە سەرکەوتن بەدەست نایەنێ. ئەگەر سەرکەوتوش بێ ئەوە بەڕاستی وەک وتمان تێر نابێ، کەسێکی تێر نییە، بەڵکو کەسێکە هێشتا هەر برسیە. هەروەها ئەگەر نەتوانێت هەڵبژێرێت و ئەگەر نەتوانێت هەڵبژێرێت و شتەکان گرنگ نەبێت، ئەو بەڕاستی پێ ناچێت بتوانێت هەموو شتێکی بۆ بکە. بەڕێزان کاڵێن هەر شتێکی بۆ بکەم، واتە ها سەیریکەن ئێستا کەسێک بۆ مناڵێ بەس بۆ نمونە بمێ ئەو خانوو بکڕم، هەموو شتێکم بۆی تا ئەو خانووە کڕم، هەموو شتێکم تا ئەوەی بەس ئەو خانووە بکڕم. باشە ئەڵێ هەموو شتێکم بەس بۆی ئەو خانووە بکڕم. یعنی چی هەموو شتێکی بۆ بکەم؟ یعنی بۆ ئەچێ قەرزی بۆکە، ئەچێ وەسای بۆ هێنە چاکیکە، ئەچێ پارەی بۆ کۆکاتۆ، ئەچێ بە دوای کارێکا ئەگەڕێ بۆ ئەوەی بتوانێ خانووەکە باشتر بکە، خانووەکە ڕێک و پێکتر، واتە هەموو شتێکی بۆکە. باشە ئەمە مانای ئەوەیە کە مرۆڤی جەوهەرگەر، کاتە مرۆڤی جەوهەرگەر سێ ڕاستی سەرەکی هەیە. خاڵی یەکەم هەڵدەبژێرێ، خاڵی دووەم چەند شتێک بەڕاستی گرنگە، خاڵی سێیەم هەموو هەوڵێکی بۆ ئەدا. کەواتە ئەمە تێگەشتن بوو لە ئەقڵێتی جەوهەرگەر کە ئەم سێ ڕاستی هەیە. بەڕێزان با باسی شتێک بکەین، ئێمە چۆن کارە گرنگ و ناگرنگەکانمان جیا بکەینەوە، چۆن کارە گرنگ و ناگرنگەکانمان جیا بکەینەوە. کاری سەختی مانادار، ڕێکخستن و گرتنەبەری هەنگاوی گرنگن. کاری سەختی مانادار و ڕێکخستن و گرتنەبەری هەنگاو گرنگن. واتە ئەگەر ئێمە مانەوێت لە ژیانا بژین، پێویستە کاری سەختی مانادار بکەین، هەروەها ڕێکخراو بین و هەنگاو بە هەنگاو کارەکانمان بکەین. مەرج نییە ئێکسدەی هەوڵەکان پەیوەندی بە ئەنجامە زیاترەوەکانەوە بێت. واتە مەرج نییە بەڕێزان تۆ بێیت چەندێک ئێستا هەوڵ ئەدەیت، 10 هێندەی دیکە هەوڵ بدەیت ئامانجەکە زیاتر بێ، ئەنجامەکەت زیاتر بێ. پەیوەندی بەو شتەوە نییە بەڕێزان. مرۆڤی جەوهەرگەر مرۆڤێکی کوالێتیە، مرۆڤێکە بیر لە چیەکاتەوە، بیر لە چۆنیەتی ئەکاتەوە، بیر لەوە کاتەوە چۆنیەتی ئەم شتە چۆن. واتە کەسێک لە ڕووی کوالێتیەوە بیرەکاتەوە، ئەڵێ کەمتر ئەکەم بەڵام باشتر سەردەکەوم، زۆرێک ناخەمە ملی خۆم کە نەتوانم بەسەریا سەرکەوتوو بم، و کارێک ناکەم کە گرنگ نییە، کارێک ناکەم کە گرنگ نییە. لەبەر چی؟ لەبەری بەڕێزان ئەگەر ئێمە بین پشت بە چۆنیەتی بەسین لەگەڵ چەندێتی ژیانمان، چۆنیەتی لەگەڵ چەندێتی ئێمە، ئەم دوانە لە ڕوو فەلسەفەیەکەوە جیاوازیکی زۆر زۆر گەورەیان، جیاوازیکی زۆر زۆر گەورەیان هەیە. بۆچی؟ لەبەرەوەی ئەو مرۆڤەی کە بیرەکاتەوە بیر لە چەندێتی ئەکاتەوە، بەس بیر لە زیادکردن ئەکاتەوە، لە زیادکردن. بۆ نمونە بەیانی زوو، بۆ ئەمە نمونێک بۆی تەکەن، بەیانی زوو بچێتە دەرەوە، ئەمڕۆ زۆرترین کارکە، ئەمڕۆ تا 6 شێوارە نەیەتەوە، ها بیر لە چی ئەکاتەوە؟ لە زۆرترین ئەکاتەوە. بەڵام مرۆڤی چۆنیەتی بیر لە کوالێتی ئەکات، ئەم شتە. چەندێک بەسوودە، ئەم شتە چەندێک من بەرەو پێشەوە ئەبە، ئەم شتە تا چەندێک گرنگە بۆ من. ها بیر لە quality ئیشەکە یەکات و بیر لە گرنگی ئیشەکە یەکات و بیر لە بەهای ئیشەکە یەکات و بەڵام مرۆڤە چەندێ دەکا تەنها بیر لە چی ئەکات و بیر لە زۆری ئیشەکە ئەکات و بەڕێزان ئەگەر مرۆڤێک بیەوێت لە دنیا سەرکەوتوو بێ شتێک هەیە پێوتێ work smart don't work hard، واتە زیرەکانە ئیش بکە قورس ئیش مەکە، واتە بە قورسی ئیش مەکە. لەبەرەوەی بە دڵنیایەوە بەڕێزان کارگوزارێک لە خاوەنی کۆمپانیایەک زیاتر ئیشەکە لە ڕووی ئیشی جەسەدی و لە ڕووی زیاتر پابند بێ بە کارەکەی کارەکەی و کارتەکەی و هەروە زیاتر پابندبوونی هەبێ بە ئیشەکەی و ئەم زیاد کارکردنە مانای ئەوە نییە دەرەنجامێکی باشتر و زیاتری هەیە، واتە کاری زیاتر مانای ئەوە نییە تۆ دەرەنجامی زیاترت هەبێ. ئەگەر تۆ ڕۆژێک جاروە 10 کتێب بخوێنیتەوە هێندەی ئەو کەسە بەسوود نییە کە کتێبەکە خوێنێتەوە، هێندەی ئەو کەسە بەسوود نییە کتێبەکە خوێنێتەوە. ئەگەر ڕۆژێک تۆ بۆ بچی 10 ئیش بکەی جاری وایە هێندە ئیشی کەسێک بە سوود نییە. بۆچی؟ لەبەر ئیشی ئەم کەسە quality یە، ئیشی ئەم کەسە چۆنیەتیە، ئیشی ئەم کەسە بەهای هەیە، ئیشی ئەم کەسە بەهاکەی گەورەیە، زۆرترین کەس ئەتوانێت ئیسفادەی لێ بکە، زۆرترین کەس ئەکرێ ڕێز لە بەهای ئەم شتە بگرێ. بۆیە بەڕێزان ئەگەر ئێمە بمانەوێت ژیانێکی سەرکەوتومان هەبێ ئەبێ هەر لە ئێستاوە بیر لەوە کەینەوە پێش چەندێتی بیر لە چۆنیەتی بکەین، بیر لە چۆنیەتی بکەینەوە. ئایا ئەم کارەی من بەهادارە؟ ئایا ئەم کارەی من بەڕاستی گرنگە لە ژیانە؟ ئایا ئەم کارەی من بۆ خودی خۆم گرنگە؟ هەر کاتێ بەوە دەستمان پێکرد بین ژیانمان بکەینە ژیانێکی چۆنیەتی، ئەوە ڕاستەوخۆ ژیانێکی باڵاترمان نەبێت. بەڕێزان زۆرێک لە خەڵکی پێی وایە حەزەکە هەموو کاتەکانی پڕکاتەوە بە ئیشکردن، هەموو کاتەکانی پڕکات و ینی حەز ناکا قەت دەستی بەتاڵ بێت. بەڵام ئەمە سەرکەوتوو نییە بەڕێزان، ئەمە سەرکەوتوو نییە زۆربەی کاتەکان. لەبەرچی؟ لەبەرەوەی مرۆڤ نابێت تەنها بۆ ئەوە بژی ئیشی زیاترکە، ئەبێ بەڕاستی ئیشێکی بەهادارکە، ئیشێک بکا کە بەڕاستی چۆنیەتێکی گەورەی هەیە. بەڕێزان با ئێمە بینە سەر یاسایەک، یاسای پاریتۆ، بنەمای پاریتۆ. ئەم یاسا کاتی خۆی لە ئیتاڵیا هەر بە ناوی زاناکە خۆی ناونراوە پاریتۆ، هاو ئیشی لەسەر ئەوە کرد، وتی 80% داهاتی وڵات لە ژێردەستی 20% خەڵکایە. دوو ڕوانگەی دانا بۆ ئیشکردن، ڕوانگەی 20% لەگەڵ ڕوانگەی 80%، ڕوانگەی 20% لەگەڵ ڕوانگەی 80%. هات وتی چی؟ دواتر ئەم یاسا گواستراوە بۆ ناو هەموو بوارەکان، بۆ بواری کارکردن، بواری کات بەڕێوەبردن، بواری دیاریکردنی گرنگترین شتەکان، بواری ئەوەی ئێستاکەنە بەڕێزان تەنانەت ئەمە لە بوارێکی شابەکارێ پێوترێ بواری هەڵەکردن. بواری هەڵەکردن واتە چی؟ واتاڵن مرۆڤ لانی کەم لە ڕۆژێکە ئەگەر هەموو کارەکانیشی بە تەواوەتی ئەنجام بدا هێشتا 20% هەر هەڵە ئەکات. یانی تەنانەت ئەو کەسانی کە لە هەڵە زۆر ئەترسن یان ئەم بنەمایە بەکارهێنن بۆی لە هەڵەکانیان نەترسن، بۆ ئەوەی چۆن ڵێ ڕوبەڕووی هەڵەکانیان ببنەوە. یانی ئەم یاسا هێندە چۆتە ناو هەموو بوارەکانەوە. بەڵام ئێمە لە بواری کاردیاری گرنگی ئەوەی کە چ کارێک گرنگە و چ کارێ ناگرنگە یین ئیشی لەسەرەکەین. ئەم یاسا دوو ڕوانگەی هەیە، ڕوانگەی 20% لەگەڵ ڕوانگەی 80%. پێمان ئەڵێت هەندێک کارت هەیە، هەندێک کار لە ژیانتا کە ڕێژەکەیان 20%، واتە 20% کارەکانی ژیانت هێندە گرنگن، هێندە گرنگن نەتیجەی 80% بۆ ژیان تێن، واتە دەرەنجامەکەیان 80%، هێندە بەرهەمیان زۆرە، هێندە بەهایان زۆرە. هەر ڕاستەخۆ ئەم کارانە بکەی کە 20% ژیانت پێکهاتووە، واتە 20% ژیانی تۆ کاری گرنگە. ئەگەر بیت ئیش لەسەر ئەم 20% کارە گرنگە بکەیت، ئەوە چی ئەبێت؟ ئەوە نەتیجەی تۆ، دەرەنجامی تۆ 80%، واتە 80% بەرهەمەکەی ئەچنی تۆ، بەرهەمەکەی ڕێک 80%. ئەمە ڕوانگەی یەکەمی ئەم کارە. واتە ئەم کارە دوو ڕوانگەی هەیە، 20%ەکە دوو ڕوانگەی هەیە. پێمان ئەڵێ 20% ژیانی تۆ گرنگە، 20% ژیانی تۆ زۆر گرنگە، 20% ژیانی تۆ گرنگترین شتە. لە سەدا چەند؟ 20%. ئەمە ڕوانگەی 20%ەکەیە. کە پێمان ئەڵێت 20%ی شتەکان گرنگە. ڕوانگەی دووەمی 20% پێمان ئەڵێت ئەم 20%ە ئەگەر ئەنجامی بدەی بە شێوەیەکی ڕێک و پێک، بە شێوەیەکی quality دار، ئەوە نەتیجەی چەنە؟ نەتیجەی 80% ئەهێنێت، بەرهەمی 80% ئەهێنێت. و با بین بۆ ڕوانگەی 80%ەکە. ڕوانگەی 80%ەکە پێمان ئەڵێ چی؟ پێمان ئەڵێ 80%ی کارەکان کە تۆیکەی گرنگ نین، 80%ی ئەو شتانەی کە تۆ خەریکیتی گرنگ نیت، 80%ی ژیانی تۆ پێ ناچێ گرنگ بێ. و ئەگەر بین ئەم 80%ش ئەنجام بدەین، ئەوە 20% دەرەنجام و نەتیجە بۆ تۆ ئەهێنێ. واتە نەتیجەی کردنی ئەم کارانە کە 80%ی ژیانتی پێکهێناوە 20% نەتیجەی هەیە. بۆیە ئەگەر زۆر زۆر خۆشتی تیا هیلاکەی هەر نەتیجەیەکی زۆری نییە و بەرهەمێکی زۆری نییە. کەواتە ئەم یاسای پاریتۆ لەم ڕوانگەوە بە ئێمە ئەڵێ دابەشمانەکا بۆ دوو بەش لە کارکردن. کارە گرنگەکان کە بەشێکی کەمی ژیانمانن 20%ە، کارە ناگرنگەکان کە بەشێکی زۆری ژیانن بەڵام ناگرنگن. ناگرنگن. ئەم کارە گرنگانە کە 20% ئەگەر ئێمە بین بە شێوەیەکی باش ئەنجامیان بدەین، ئەوە بەرهەم و نەتیجەکەی 80%ە. ئەگەر ئەم کارە ناگرنگانش کە 80% بین هەرچی وزەی خۆشمانە تیا سەرف بکەین، ئەوە نەتیجەکەی هێشتا هەر 20%ە. کەواتە گرنگیەکی زۆری نییە. کەواتە ئەم یاسا فێری چیمانەکە؟ ئەم یاسا فێرمانەکات کە ئێمە بین پێداچوونەیەکەینەوە بە خۆمانە، بزانین گرنگترین کارەکانی ژیان چییە، ئەو 20%ە گرنگترینە چییە، 20% گرنگترینەکە چین، بین دیاریان بکەین و هەڵیان ببژێرین و ئەوە قڵێتەمان بۆ دروست بێکە ئێمە بزانین بەرهەمدارترین کارەکان. کەواتە ئەم بنەمای پاریتۆ، ئەم یاسای پاریتۆ چیمان فێرەکە؟ ئەومان فێرەکە کە تۆ بیت دیاری بکەیت و جیای بکەیتەوە کامە گرنگە کامە ناگرنگە، کامە گرنگە و بەرهەمی زۆرە، کامە ناگرنگە و بەرهەمی کەم. ئەوەی کە گرنگە و بەرهەمی زۆرە بین دەستکەین بە جێبەجێکردنی ئەوانە، ئەوەشی ناگرنگە و بەرهەمی کەمە ئەوانە لابدەین. بەڕێزان ئێمە لەم خولەیە شتێکمان پێوتی ئەرکەکان. ئەرکی ئێوە ئەوەیە، من خۆم دواتر فۆرمێک بۆ ئێوەی بەڕێزدانم، هەر یەکێک لە ئێوە بێت ئەو 20%ە کارە گرنگەی خۆی دیاری بکە، 20%ە کارە گرنگەکەی خۆی دیاری بکە و 80%کەش دیاری بکە، بڵێ ئەم کارانە زۆر گرنگن و ئەم کارانە بەرهەمێکی زۆر بمنێن و ئەم کارانە کەم گرنگن ڕۆژانە ئەیکەم و بەرهەمێکی کەم هێنێ. دواتر و لەسەر گۆگڵ فۆرمەکان ئەو ئەرکانی کە ئێوەی نێرن ئەوە لە کۆتاییشە دەرەجەی لەسەرە بێت و گرنگە بێ بۆ ئێوە. بۆیە ئیشەڵا ئەرکەکە لەبیر نەکەن. دواتر گۆگڵ فۆرمەکەتان بۆ دانێم و تکایە بە جوانی ئەرکەکان بنووسن تێیدا. ئێوە تەنها خۆشم گۆگڵ فۆرمەکە بینم، بۆی هەندێک کەسێ وازانێ تەنها خۆم بینم، هیچ کەشێکتان نەبێ و ئەوانە. بەڕێزان ئێستا ئێمە دووش چەند شتێکمان زانی. خاتوو ئەسما ئەرکەکە چی بوو؟ ئەرکەکە تۆ دیاری ئەەکەی ئەو 20%ە گرنگەی ژیانی تۆ چییە و ئەو 80% ناگرنگەی کە لە ژیانی تۆیا هەیە چییە. تەنها ئەو دوو شتەمان بۆ دیاریەکەی. ئێستا بەڕێزان ئێمە لە عقلێتی جەوهەرگەر تێگەشتین و لە یاسای پاریتۆ تێگەشتین. هەر زانیاریەک، هەر معلوماتێک، هەر شتێک چەندێک زۆر بێ لە ژیاندا، چەندێکی لێ بزانی بەڵام apply نەکەیت و جێبەجێی نەکەی، ئەوە هیچ نەتیجەیەکی نییە، ئەوە هیچ بەرەنجامێکی نییە. دڵنیام کە زۆرێکتان enter تان دیوە لە کۆمپیوتەرە، enter باشە هەمومان دیومانە. کاتێک تۆ بۆ نمونە چیت کردووە، پاوەرپۆینتێکت ئامادە کردووە، بۆ نمونە ئیمێڵێکت نووسیوە، بۆ نمونە وۆردێکت ئامادە کردو، هەر کارێکت کردووە، ئەگەر enter نەکەیت کارەکە هەمووی بەتاڵە بێت، کارەکە هەمووی سفر ئەبێت، کارەکە هەمووی کۆتایی پێدێت. بۆ ئەم بابەتانە شەروە، یان تۆ چەندێک لەسەر ئەولەویەت تێبگەی، چەندێک لەسەر جەوهەرگەرا تێبگەی، چەندێک لە گرنگیەکەی، لە عقلیەتی، لە جیاوازیەکانی تێبگەی، بەڵام apply نەکەی، جێبەجێ نەکەی. وەگوایە هیچت نەکرد، وەگوایە ئەو Word ەی ئامادەت کردبێ بی دووبارە لە سەرەتاوە دەستکەیتەوە بە ئامادەکردنی. بۆیە ئێمەش چینە بەشی دووەمی بابەتەکەمان جێبەجێکردنە، چۆن ئەم شتانەی کە فێری بووین ئەم شەو جێبەجێ بکەین. بەڕێزان با بینە سەر ئەوەی چۆن ئێمە شتە بێبایەخەکان لە ژیانمانە لابەرین و شتە بایەخدارەکان دەستنیشان بکەین. خاڵ یەکەم بەڕێزان، هەندێک شت هەیە بە نەبوونی تۆ زیاتر سوودمەند ئەبی، تۆ زیاتر سوودمەند ئەبی بە نەبوونی. واتە هەندێک شت هەیە، هەندێک کتێب هەیە تۆ پێویستە لە بەردەستت نەبێ بۆی زیاتر سوودمەند بی، هەندێک خول هەیە پێویستە لە بەردەستت نەبێ بۆی زیاتر لێی سوودمەند بی. لانێم قسە لات سەیر بێ، هەندێک بابەت هەیە تۆ پێویستە هەر لێی شارەزا نەبی بۆ ئەوەی زیاتر لێی سوودمەند بی. ئێستا لەوانەیە بڵێن ئەم پرسیارە لە کوێ هاتووە. بەڕێزان ئەگەر یەکێک لە ئێوە فەلاحێکی بینی، دڵنیام زۆربەتان بینیتان، ئەم فەلاحە بۆ نمونە ئاوێک هەیە، ئەم ئاوە ڕاکێشێ بۆ ناو زەویەکەی خۆی، بۆ نمونە چەند سەد مەترێ دوورە. ئەگەر ئەم ڕێڕەوی ئاوە هەر جارێک و کەسێک بێت تۆزێکی بشکێنێت و بیخاتە سەر زەویەکەی خۆی، ئایا ئاو ئەگاتە ئاوی لای فەلاحەکە؟ بە دڵنیاییەوە ناکە. هەمووشمان ئەزانین کە بەڕاستی ئاوەکە پێشەوەی بگاتە ئەوێ پێچێ نەگاتە نیوەی ڕێگاکەش کۆتایی بێت. مرۆڤیش بەو شێوەیە بەڕێز، جاری وایە هەتاوەکو زیاتر شتی بخەیتە بەردەست زیاتر دوورەکەێتەوە لە ئامانجەکە، زیاتر شتی بخەیتە بەردەست کەمتر هێزی ئەوەی ئەبێ بگا بە نەتیجەی بابەتەکانی. بۆیە ئێمە شتێکمان هەیە پێوترێ سوودەکانی بەردەست نەبوون. واتە تۆ ئەگەرەتەوێ کاتەکانت بە شێوەیەکی باش ڕێک بخەی، پێویستت بەوەیە هەندێک شت هەیە لە بەردەستت لای بەری بۆ ئەوەی بتانی تەرکیز کەیتە سەر ئەو شتی کە ئەتوێ، بۆی بتانی سەرنجت لەسەر ئەو بابەتە بێ کە خۆ بە دوای نەتیجەکەی ئەگەڕی. کەواتە هەمیشە نمونەی ئەم ڕێڕەوی ئاوەتان لەبیر بێت کە ئەم ڕێڕەوە ئەگەر هەر چەند مەترێک و تۆزێکی لێ بشکێنیت و ئاوەکەی لێلا بدەیت، ئەوە لە کۆتایی یا سەیرەکەیت هیچ ئاوێک ناگاتە زەوی فەلاحەکە. بۆیە تەرکیز و سەرنجیش بەو شێوەیە. تۆ ئەگەر لە ڕێی گەشتن بە نەتیجەیە، گەشتن بە دەرەنجامی شتێکە، تۆ هەر چەند مەترێک و شتێکت دانابێ تەرکیزت بدزێ، شتێکت دانابێ سەرنجت بەرێ، شتێکت دانابێ ڕێڕەوی تۆ لە تەرکیزی تۆ لە ڕێڕەوەکە بگۆڕێ، ئەوە بەڕاستی سەیرەکەی لە کۆتاییان نەگەشتی بە هیچ شتێک و هیچ شتێکت بەدەست نەهێناوە. کەواتە ئێمە پێویستە چی بکەین؟ پێویستە ئەم شتانە لابەرین. مانای ئەوە نییە کە شتێک بەسوود بوو بۆ تۆ بەسوود بێ، مانای نییە شتێک کە بەسوود بوو بۆ تۆ بەسوود بێ. ئەو شتە بۆ تۆ بەسوودە کە هەنگاوێک تۆ ئەباتە پێش، کە هەنگاوێک تۆ باشتر ئەەکە. کەواتە بابی بزانین چی بکەین بۆ ئەوەی هەندێک شت هەیە لابین لە بەردەستمان. بەڕێزان ئێمە لە دروستکردنی فەزای بیرکردنەوە شکستین. فەزای بیرکردنەوە چی؟ واتە تۆ دابنیشیت بیر بکەیتەوە. بەڵام کە ئێمە لە سەردەمی نوێ ئەو فەزای نەهێشتووە، سەردەمی نوێ ئەو ژیانی نەهێشتووە کە تۆ دانیشی بیرکەیتەوە، ئەوێ بە ئەنقەست خۆت بی دروستی کەیت. لانی کەم دوو ڕۆژ جارێک نیو کاتژمێرێک بەبێ موبایل، بەبێ ئینتەرنێت، تەنها خۆت و قەڵەم و وەرەقەیەک تا بنیشن، ژینگەیەک بۆ خۆت دروست بکەی بۆ ئەوەی شتە گرنگەکان لە شتە بێ بایەخەکان جیا بکەیتەوە، بۆ ئەوەی شتە گرنگەکان لە شتە بێ بایەخەکان جیا بکەیتەوە. دانیشیت تەنها بیر لەوەکەیتەوە چی لە ژیانی تۆیا گرنگ. بۆ نمونە کۆرسێکت وەرگرتو، ئایا ئەم کۆرسە لەگەڵ ئامانجەکەی تۆیا دێت؟ بۆ نمونە بەڵێ یان نەخێر. بۆ نمونە ئەڵێی نەخێر تەنها بۆ وەرم گرتووە شتێکی لێ فێربووم، کەواتە لای بەرە. کتێبخانەکەت بۆ نمونە 10-15 کتێبی تیا، ئایا ئەم کتێبانە بۆ من بەسوودن؟ بۆ من هەموو کتێبەکان کتێبی بەسوودە، بەڵام ئایا هەنگاوی تۆ باتە پێشەوەم کتێبە؟ بۆ نمونە بەڵێ یان نەخێر. بۆ نمونە نەخێر، کەواتە کتێبەکە لابێ. کەواتە ئێمە پێویستە چی بکەین بەڕێزان؟ نابیڵین تەرکیز و سەرنجمان بدزرێ.